بەڕێزان ساڵانە بخوێن بۆ ڤیدیۆگی تری ئیمبیۆلۆژی لانگمان لەم چەپتەرە باسی هێدونیەکەین چەپتەرێکی خۆشە تۆزێک زۆرە بەڵام ئەکەین بە چەند پارچەیەک سەرتا بە شازێکی جوان ئینترۆدەکشنێکی پێەیە زۆر بابەتێکی خۆشە بە شازێکی سیستماتیک دابەزێ من خۆم حەزم بابەتە هەیە یەکەم جە باسی فەرنجەڵ ئارچێ بۆ کات چەند دانەیە هەر دەنە و ئەنی دەریڤێتیڤێکی چییە دوێکە باسی فەرنجیڵ پاوچێ بۆکە چەند دانەیە چی دروستەکات دوێکە باسی فەرنجەڵ کلەفتی بۆکە و پارتی یەکەم کۆتایی پێێت دوێکە پار دوێنێ باسی تەنگ و تایرۆی دووشتانەکە دوێکە باسەکەین ئێستا لەسەر تایەکە دەکەین باسی هەر چاپتەرێکین بۆ نە دڵ بێت بۆ نە ڕێسپەرتری بێت بۆ نە دار بێت بۆ نە بەرد بێت هەر چیەک بێت ئەمە لە چ چینێکی سەرەتایەکانی ئیمبریۆوەیەت ئیندۆدەرمە مێزۆدەرمە ئێکتۆدەرمە ئەگەر دیقەت بڵێ مێزیەکە ئینفۆرمێشن بۆ هێد ریژن is derived from چێ from paraxial و lateral plate mesoderm کاتە لە mesoderm لە دوو پارچەوەیەت یەک paraxial دوو lateral plateەکە باشە خاڵی سێم neural crystal خاڵی چوارەمیتر لە ectodermal plateۆت ئێستا ئەمە چۆر خاڵەکەی باز نەکردی ئێستا بۆت بەسا کە هەر دانێک و چیت بۆ دروستەکە کاتێکە دەنە paraxial mesoderm من لێرە ئەستێرەی ئاو بۆ شازێکەشم ئەتۆن مەشازە ئەستێرەکەشم ئەستێرە بەس خۆی ئەستێرەکەشم ئەمە خاڵێکم باسی paraxial بۆ کات کاتێک لە paraxial ئەوێتە چی forms large portions of membranous and cartilaginous componenti neurocranium چوایە وەرە با لەسەر ئەم ڕسمە تێتگەێنم زۆر ئاسان لە شتەکەت یەکەیت کاتە هەنگەری قەدبی ڕەنگی شینی کردووە ڕەنگی سووری کردووە ڕەنگی زەردی کردووە ئەڵێ شینەکە نیورال کرێستەڵە واز لەوە بێنە ئەڵێ یەلۆوەکە لاترال پلێت مێزودەرمە وازی لێ بێنە وەرە بۆ paraxial کە منیسە باسیەکەم ڕێدەکەیە ئەم بەشەیە پەرایەتەڵبوون و ئۆکسیپیتەڵ و ناشت نظام چی ئەوەیە کراڵێ نیورۆکرێنیەم کە مێمبرنس و cartilaginous component دروستەکات اینجا all voluntary muscles of the craniofacial region و dermisi and connective tissue dorsal region هێت بەشی پشتەوە dermis وان دروستەکات و meninges caudal to prosencephalon چوایە بڕۆن بۆ مەلزەمەی نێرڤس سیستەم کە پێش ئەمەدایانێم ئەنی پێش ئەم ڤیدیۆ دامناوە لە پرۆزنسفلۆن تێگەن باش وەرە بۆ lateral plate mesoderm هایرشا یەک بە ئەستێرەکەش مەستێرەکە ئەمە ئەستێرەم کێشا lateral plate mesoderm forms the laryngeal cartilage arytenoid و cricoid laryngeal cartilage بۆیە زۆر لەسەر مناڕات باش ئەگەر دیقەت and connective tissue ئەم ریجنە ئەگەر دیقەتی neural crystal بیت با ئەمنال کێسەش ئەستێرەی بکێشین ئەڵێ originates in the neuroectodermy forebrain midbrain hindbrain کاتێک کە neural tube دروستە بێ لە لاکانی و neural crystalەکان دروستە بن و دوایەکە migrationەکەنە هاڵێ migrate ventrally into the pharyngeal arch and rostrally around the forebrain optic cup بۆ ناو facial region ئەوە لەوێش باسی بابەتەکانی IOER باسمان کردووە in these locations they form the entire viscerocranium and parts of the membranous and cartilaginous regions of the neurocranium کە بەستی سکەڵە بەششینەکان پێک هێنێت اینجا پاتێرنی هینەکەشن چۆن نیە پاتێرنی مایگرێشنەکە لە باسی مایگرێشن پاتێرنی نیورال کرێستەڵەکات بەم شازە بەمە دوێکە ئەچنە فاینەڵ پۆزیشنەکانی خوان کە بلو ئێریا شینەکانە ئەوە فاینەڵ پۆزیشنە ئەمە یەکەمین فەرنجەڵ ئەپاراتەس ئارچە یەکەم فەرنجەڵ ئارچ دووەم فەرنجەڵ ئارچ سێ چوار و شەش بەیەکەوەیە پێنجیش نامێنێت ئەوە پێشتر باسمان کردووە ئیتر لەگەڵ ئەم نیورال کرێستەڵانە لەگەڵ ئێکتۆدێرمال تھیکنینگ کە ئێپیفەرنجەڵ پلێکۆتە وڵ ئەسیست ینی ئەم ئێپیفەرنجەڵ پلێکۆتە ئەسیستی نیورال کرێستەڵەکان هات لە فۆرمێشنی پێنجەم حەوتەم نۆیەم و دەیەم کرێنال نێرڤ پێنجەم حەوتەم نۆیەم دەیەم هەر دانەی ڕەبتێکە بە هینێک بە فەرنجەڵ ئارچێک تەنها ئەمەی دێمە کە ڤێگەزە ینی سوپیریەرەکەی سوپیرە لە رنجل نێرڤ بۆ چوارەکەی و ڕێکەرنتەکە بۆ شەکەیە ئێستا ئەوانە هەمی باسەکەین باشکەوتە سێگە دیقەت بی they also form all other tissues in this region ینی چیتیش دروستەکانی نیورال کرێستەڵ کارتلەجە بۆنە دێنتینە تندنە درمسە پیایە ئەراکنۆیدە سنسۆری نیورۆنە and glandular connective tissue ئیتر ئەوە نیورال کرێستەڵ وەرە بۆ خاڵی چوارەمە کۆتاییرا بە ئەمەش ئەستێرێکی لێبین ئەمە ڕێک ئەم ئەستێرنڕێک ئەم سەرەتاییە بوو لەسەر لاین لەسەری بەردەوام بوو کاتێکە دیقەت بی ئەڵێ cells from the ectodermal epipharyngeal plateau together with the neural crystal پێکەوە کاتە ئینتەرپلێک هەیە لەبینی ئەم پلێکۆد و نیورال کرێستەڵە بۆی کە
کرێنە نێرڤەکان دروستکەن کەەوە فیگەری 12 ئێستا با بەردامین ئەی هاوەر ئەم خشتەشان مهم ئەم خشتەیەکی زۆر جوان ئەم خشتەیە دێریڤێتڤەکانی فەرنجل ئارچ و ئینەرڤێشنەکانی کاتێک کە ئێمە ئەڵێن فەرنجل ئارچ نێروی هەیە باشە مەسڵی هەیە سکلتنی هەیە خۆی ئەبوایرە پارچێکی تریشی دا بنایە لەسەر مۆزۆی ئارتری بەس خۆی ئارتری لە مۆزۆی ڤاسکولەر دیڤلۆپمنت لە بابەتی ئەیۆرتیک ئارچ باسمان کردووە کاتێک بگەڕێنەوە بۆ چاپتەری 13 هەست دەکەم چاپتەری 13 نێکی تایە چاپتەری 13 چاپتەری 13 15 نە وەرە بۆ چاپتەری 13 باخێرا بینە سرابەتە ڕاستەخۆ تێکەنە ها گەری قەتبی ئەمە ڤینە ئارتری ئەوە تا ئەگەری قەتبی دێریڤێتڤەکانی ئەیۆرتیک ئارچ یەکەمین ئەیۆرتیک ئارچ دووهەمین سێهەمین چوارەمین ڕایت و لێفت شەشەمین ڕایت و لێفت کەواتە فەرنجل ئارچەکان کەلرا پێمانەوت ئەیۆرتیک ئارچ ئەکرێ ئارتریشی هەبێت بۆ یەکەم دەنا ماگزلەری ئارتری بوو سێکەند نازانم ستەیپیدیەل ئارتری و شتی و شازە بوو بەردەوامین کەدا هەگەری قەتبی ئەمە ئەشتوانیرا ئارتریشی بۆ زیاد بکەیت باریا یەک جارە هەموو فەرنجل ئارچەکان بباسکەم بکەدوێکە لە خۆر خوێندمەوە کام فەرنجل ئارچ یەکەمدانە چی دروستەکات یەکسەر ئاسانی تێ بکەیت ئەگەری قەتبی یەکەمین فەرنجل ئارچ تەبەن نێرڤەکەی چییە ترایجێمینەڵ کە ترایجێمینەڵیش ماگزلەری و ماندیبولەر دیڤیژن ئەو پارچانەی کە بۆ ئینەرڤێشنی مەسڵە هەم مەسڵتکایە مەسڵەکانی ماستیکیشن تەبەن خۆی گاتەکەین یەکەم فەرنجل ئارچ قسەکە لە چیایە ئەم ئارچە مەسڵی لێبێتەوە مەسڵەکەش لەگەڵ خۆیان نێرڤەکە ڕاکێشێت واتە مەسڵە کە نێرڤەکە ڕاکێشێت مەسڵەکانی ماستیکیشن تێمپۆرەڵ ماستر میدیەل لاتڵ تیریگۆید نازانم جگە لەوەش مایلۆهاید ئەنتریبیلی دایگاستریک تێنسەر پەلاتینی و تێنسەر تیمپانی ئەمانە بەتابەتی مەسڵەکانی ماستیکیشن ترایجێمینەڵەکە سەپلایەکات اینجا سکلتنەکەش پریماگزیلا ماگزیلا زەگماتیک بۆن پارتۆ تێمپۆرەڵ بۆن مێکێل کارتیلج خۆم لەم سکلتەنە پێتاڵم کە کامە گرنگی پێبێن بۆ ئیمتیحان و فێربوونەکە لێرا مێکێل کارتیلج مهمە چونکە ئۆسیفیکەیشنەکەی ئەبێت هۆی دروستبوونی ماندیبڵ باشە ماندیبڵ ماڵس ئینکەس ئەم ماڵس و ئینکەسش گرنگە چونکە تۆ ئێزنێن کە ئێسقانەکانی میدل ئێر لە کوێوەیەت ماڵس و ئینکەس لە فێرستەوێت ستەیپیس لە دووهەمەوەیەت اینجا ئەم ماڵس و ئینکەسە لە دۆرسەڵ پۆرشنی مێکل کارتیلجەوەیەت باشە اینجا ئەنتێر لیگمنتی ئەوە گرنگ نییە سفینە ماندیبڵ لیگمنت زۆر گرنگ نییە باشە وەرە بۆ دومدارە دووەم ئانی ئارچ کە هایۆیژی پێوتێت فەیشەڵ نێرە سەپلایەکات فەیشەڵ ئەکسپرێشن مەسڵەکانی فەیشەڵ ئەکسپرێشن هێڵا باکسینێترە ئۆریکولاریس فرۆنتالس پلاتیزما ئۆربیکولاریس ئۆریس ئۆربیکولاریس ئۆکیوڵای پۆستیرەر بێلی دایگاستریک ئەنتیرەر بێلی دایگاستریک مەسڵە یەکەمدانە دومدانە فەقی هەیە ستایلۆهاید و ستەپیدیەس ستەپیدیزەکە شەقی بەمەها ستەپیسوانەوە هەیە بەرحاڵ سکلتنەکە ستەپیس گرنگە ئەم خاڵە گرنگە ستایلۆت پرۆسس ستایلۆهاید لیگەمنت زۆر گرنگ نییە لێسەرهۆرن و ئەپەرپۆرشنی بەدی هایت ئەم قسە گرنگە ئەم موشەی لێسەر لە دوای ئەم فایزەوە ئەمە گرنگە تکایە بۆم بزانە اینجا ئێستا لە خاڵی سێمە لە سێم ئارچە تێگەی بۆچی گرنگیم بەوەیە خاڵی سێم ئەنی ئارچی سێم گلۆسۆفەرنجڵ نێرڤ سەپلایەکات هیچی لە مەسڵەکانیش ستایلۆفەرنجیەسەوە لە مۆزۆی ئۆڕڵ کاڤیتی و فارنگ سوانەیە بەتابەتی فارنگ و لارنگ باسمان کردووە ئەمە سێرکە وتمان لێسەر هۆڕن ئەم گرێتر هۆڕن ئەم ئەپەر پۆرشن ئەم لۆر پۆرشنی بەدی هایت بوون چوار شمان هەیە کە ڤەیگەس سەپلایەکات ڤەیگەس ئەگەر چوار بێت سوپیرە لەرنجڵ برانچ ئەگەر شەش بێت ڕیکەرنت اینجا کرایکۆثایرۆید لەڤێتەر ڤیلای پەلاتینی کۆنسترکتەری نازانم فارنگس ئینترینزینگ مەسڵەکانی لارنگس بەس تەنها خاڵی بزانە مەوضوعی کرایکۆثایرۆیدی ژۆکی باسمان کردووە کە تاکە گوشم بڵی مەسڵە یان لیگانی ئەفو هینێکشمان هەیە کارتلجێک کرایکۆید کارتلجەکە سوپیریر لەرنجڵ نێرڤ سەپلایەکات ئەوە خۆی شتەنەقی هەیە بە ئەناتۆمیۆ نامێ زۆر بچمەوە بەتە بەحاڵ ئێتر لەرنجڵ کارتلجەکە تایرۆید کرایکۆید ئەریتنۆید من بەستم ئەم کرایکۆثایرۆیدە نەبوو سۆری مەستم ئەم سوپیر لەرنجڵانچە بوو بۆ ئەم کرایکۆید کارتلجە تکایە شتەکە تێکەڵ مەکەن بەرحەڵ ئێستا گەری قەلبی با بەردەوامین ئەمە خۆی تۆزێک زوو پەلەم کردم شتم باس کرد خوینا ئەم تەیبڵە خۆی لەسەر ئەم نووسیانەی خوارەوەیە لە خوار باسێکە من تۆزە پەلەم کرد قەینا پەلەمان نییە ئێستا لە خوار دووبارەکەینەوە باش ئەوە با بەردەوام بین ئێتر the most distinctive feature in the development و هێدونێک is the presence of pharyngeal arch لێریا کتێبەکە یێتۆ بۆ سەرەتا فەرنجیل ئارچ تێگەینێ کە خۆی فەرنجل ئارچ
پێشتر پێی وتراوە برانکیل ئارچ لەبەرێک کە لە نازانم ڕیشوەکەوانی پێوترێت لە گێڵی فیش چووە لاین لە هی ماسی ڕیشوەکەوانی ماسی چووە شتە ئەم فەرنجڵ ئارچانە بەی خۆی سەتا برانکەلی بوتراوە بەڵام دوێک لەبەری کە ئەم شتەی مرۆڤ لە هی ماسی جیابێتەوە ئەین لە خۆتۆ مرۆڤ ئیمبریۆکە ڕیشوەکەوان دروست ناکات بۆیە ناوی فەرنجڵی وەرگرتووە باشە لەبەریکە لە شوێنی فارینگسایەوەقی هەیە بە مرۆڤ کەواتە ئەم وشە دەتم مرۆڤ بەکارەوە زۆر سەری نەڕۆین ئەتر these arts appear in the fourth و fifth wiki development contribute to the characteristic external appearance ئیمبریۆکە ها باسمانە کرد لە پێنجمین هەفتەیە ئیتر وردە ئیمبریۆکە شەی بۆ رەگرێ واتە لە مانگی دوو تقریبا بولاوە ئیمبریۆکە ئەتوانین بڵین ئەمە لە هی ئیمبریۆیەکی مرۆڤەچێت چکە تقریبا ئیمبریۆکانی شیردەرەکان و بەربەدەرەکان ئاین بەربەدەرەکان و شیردەرەکان زۆبیان لە یەکەچێت باشە تایبەتی هی ئینسان و دۆلفین زۆر لە یەکەچێت بەڵام دوێکە وردە ئەم ئیمبریۆ شقلی مرۆڤ وەرەگێت باشە هاسەکەی قەدیمە کوا شقلی لە مرۆڤ ناچێم شتە وردە شقلی مرۆڤ وەرەگێت بەرحاڵ ئەتر تێبڵەکە سێکە تێبڵەکە و فیگەری 11 و تاگەری قەدبی ئێمە چیوان هەیە first and second pharyngeal arch وما تقريبا لە ڕۆژی 25ە ئەمە ڕۆژی 28ە ئەمە لە پێنجمین هەفتەیە تا وردە شقلی ئینسان وەرگێت ئەها لیمبەتەکان دروستە بنەوە لە ئەوەتی خۆ باسمان کرد لە مۆزوعی ئێمسکەیە فەرنجڵ کلفتیشمان هەیە وسە لە خوارباسی ئەو کلفت و شتەکەین تۆ کلفتە هەیە ئارچ و هەیە پاوچ هەیە ئاگەری قەدبی ئەگەر ئیکتۆدێرم شینەکە دەرەوە بێت ئەوە چییە ئەوە کلفتە ها یەکەمین بوونە فەرنجڵ کلفت خۆی کلفتەکە لە چۆ کلفتەکە لەوە هاتووە ها ئەم چاڵە ها ئەو چاڵ دروست بێت کە ئەم چاڵەیە کە هینەکان جاکاتەوە ئارچەکان لێک جاکاتەوە یەکەمین ئارچ دووهەمین ئارچ سێمین 4 و 6 بەیەکەوە و 5 دامێنێت بەرحاڵ زەردەکەش کە ئیندۆدرمە ئەمە پاوچە ها یەکەمین فەرنجڵ پاوچ اینجا هاگەری قەری پاوچەکە نزیکە لە کلفتەکە ئەوەی سەر لێوا باسەکەین کە ئەوانە ئیسفادی چییە ئەمە شەکەل ڕۆستمان کە زۆر هایل دە بەلای منەوە زۆر جوانە ئەمە سپیان کۆردە ئەمە نازام نیورال تیوبە ئەمە لێریا بەم شازە سێکشن کراوە ئیمبریۆکە کۆرۆنال سێکشنە ئەمە ئارتریە ئەمە نێرڤە ئەمە کارتلجە ئەمە ئاینشتەکان لە ناو ئارچەکانە ئەم نقطانە چییە خۆیەوە لە کینەکەتان لە بە کتێبەکە کوالەتی ڕسمەکان زۆر بەرزترە بەڕاستی ئەمە ڕسمێکی هایلدە بەڕاستی لانگمان ڕسمەکانی هایلدە و زۆرشتی جوان و بەدڵ مەشتەکان ئێستا گەری قەدی بە بەردەوامی زۆر قسە لەسەر نەکەین ئەگەر دیقەت بی Initially, they consist of a bar of mesenchymal tissue separated by a deep cleft known as pharyngeal cleft. لەسەرتا کۆمەڵێک لە تیشون بە کلفت جاکانت و لێکتر سێری فیگەرەکە دووبارەیە. Simultaneously with development of the arch and cleft طبعا فیگەری 7 و کەسە پیشانیانەها ئەمە فیگەری 7 خۆم بەس پیشانیان کە ئەها چۆن شتەکان لێک جاکاتەوە کلفتەکەی جاکاتە لێکتر. Simultaneously with the development of arch و cleft a number of outpocketings کە pharyngeal pouch بوتێت appears along the lateral walls of the pharynx ئەها لە pharynx نزیکەوە ها pharyngeal pouch. The most cranial party forgot تکایە ئەم قسە مهمە cranial party forgot ئەی تکایە خوارەوە دووچۆم لێ caudal party forgot چی دروستە کرد GI دروستە کرد بڕۆ چاپتەری 15 ئەها لە چاپتەری 15 ئەمانوت بەشی سەرەوەی forgot بەشدار لە دروستکردنی پارچەکانی تری فارینگس و هێدونێک بە ئاین بەشەکانی مل ئێستاکە دیقەتبی ئەو پاوچەنەش ئالم ڕسمیان جوان دێرە ها فارنجل پاوچ ئەمە دانەیەکە ئەمە دوانە ئەمە سیانە نازانم ئیترەمەش ئەمەش وێزلەکانە وڵا ئەگەر دیقەتبی fourth aortic arch شەشەمین aortic arch ئەمەش ئێسۆفەیگەسە بەشی خوارەوە تری کاوڵنگ بەدەکان ئەها بێتەنە چۆن جیابیۆ لە ئێسۆفەیگەس و شتانە ئەها گەر دیقەتبی ئیمبریۆلۆجی چۆن شتەکان تێکەڵای دەبێت بەرحاڵ با بەردەوامین The pouches penetrate the surrounding mesenchyme but do not establish an open communication. ئەم قسە بیزانی باشە نەشی زانین زۆر وڵی خۆی تۆزی ئەو شتە جوانە بیزانیت ئەڵێ مێزەنکایمەکەی دووروبەری ئەبڕێت بەڵام کۆمونیکیشنێکی کراوە ناکا لەگەڵیا باشە بەستی وەیە کە ناشتە ناویەوە وەکو تیوبێک بۆشایی لەبێنە نێکە هینکات ینی communication کات ئەڵێ do not establish an open communication with the external cleft قسەکە لە چیایە باتخوا هەربیکین ئەگەر دیقەت بی ئەوە ئەچێتە ناوە بەڵام لەگەڵ کلفتەکە ناگەن بەیەک ئەها نەگەشتون بەیەک ئەوە کۆمونیکیشنێکی ئۆپن دروستکەن ئەگەر ئەو بگەشتە بەیەک ئەو دەنەها وەکو تیوبێک کۆمونیکیشنێکی ئۆپنیە نەبەست بەڵام نایبەستن بێکتر ئێتەڵێ hence all the development of pharyngeal arch cleft pouch resemble formation of gills in fishes and amphibians لە هەرچەنە ئەم
دروستبوونی ئارچ و کلفت و پاوچانەیە لە ئینسانە دروستبوونەکەی وەکو دروستبوونی ڕیشوەکەوانەی ماسی و وشکاوەکیەکانە بەڵام ئەڵێ in human embryo real gills are never formed ئەم قسەیش گرنگ نییە. Therefore the term pharyngeal arches, clefts, pouches has been adopted for human embryo. Pharyngeal arches not only contribute for formation of neck but also play important role in the formation of face. نەک بەس بۆ نێک بەڵکو بۆ فەیسیش هەسە باسمان کرد لە ئێسقانەکانی کە لێسەر ماسڵەکان نێرڤەکانی کە لێسەر ئێساوانەمی باسەکەین من خۆم لێرە پەلەم کردووە ئەوی تازە لە دواوەیە ئێمە پێشی کتێبەکە کەوتین ئێستا حاڵن کتێبەکە لەگەڵمانایەتە دووبارە. At the end of 4th week the center of the face is formed by the stomodium. ئەو ستۆمۆدیەمە دوێکە بەدیتەل باسەکەین چۆنی فەیس دروستە بێت ئەم ستۆمۆدیەمە دوێکە 5 دانە پرۆمیننس 2 ماگزیلەری پرۆمیننس 2 دانە ماندیبولار پرۆمیننس دانەیەک فرۆنتۆ نەیزل پرۆمیننس دوێکە نەیزل پرۆمیننس دوێکە میدیل ئەن لاترال نەیزل پرۆمیننس ئەوانە هەمووی بەدیتەل باسەکەین فرۆنتۆ نەیزل پرۆمیننس نەیزل پلەی کۆدمان هەیە ماگزیلەری پرۆمیننسمان هەیە تەنها ستۆمۆدیەمەوەی ناوەڕاستە ئەو خەمتەنە بە دوێکە ئەو بەدیتەل باسەکەین پەلەمەکە ئیترم لە سنتەرەکەیە ستۆمۆدیەم دروستە بێت surrounded by first pair of pharyngeal arch یەکەمین arch دەوروبەری ئەیات باش when the embryo is 2 days old 5 mesenchyme prominence can be recognized a paired mandibular prominence کە یەکەمین pharyngeal arch caudal to the stomodium ئەمە یەک دووڵێ paired maxillary prominence dorsal portioni first pharyngeal arch اینجا lateral to the stomodium اینجا the frontonasal prominence کە slightly elevationیشی cranial to the stomodium تۆزێک بەرزبوونەوەیە کە لە سەری ستۆمۆدیەمەکەوە کاتە ستۆمۆدیەمەکە ئەم بۆشایە و بە دووربەریا شت دروست بووە. In all cases differentiation of structure derived from arch, pouch, cleft and prominence is dependent on the epithelial to mesenchyme interaction. ئەم قسەیەکی جوانە دروستبوونی وانە هەر هەمووی پەیوەندی نێوان ئیپیثیل بۆ مێزنکایمە یعنی چی ئیپیثیل بۆ مێزنکایم کاتێک کە تۆ ئەڵێی سیفاتی ئیپیثیلیال سێل یعنی خانێکی جگیرە کاتێک کە تۆ لێم خانە لە ئیپیثیلەوە ئەگۆڕێ بە مێزنکایم یعنی موڤمنتی بۆ زیاد بێت ئەمە شتێکە هەل لە سەردەکانی ئیمبریۆلۆژیۆ لە چاپتەرەکانی سەرتا باسمان کردووە کە ئیپیثیل تو مێزنکایم ترانزیشنین چی لە چ کاتێکە تۆ پێویستەکان خانە ئیپیثیل بێت لە چ کاتێکە پێویستەکە ترانزیشن کات بەرحاڵ ئەمە ئینترۆدەکشنی چاپتەرەکەی کۆتایی پێات جایسە ئەڵێ برانەڕۆ تۆ 20 دقەیە باسی ئینترۆدەکشنم بۆکەیت قەی ناکات ئێستا حالیان بە خێرایی ئاینە تاواکەین. pharyngeal arch یەکەمین ئۆبجەکتیڤمان دەست پێکەین هەر pharyngeal arch consists of a core mesenchymal tissue covered on the outside by ectoderm cleft on the inside by epithelium endoderm pouch. In addition to mesenchyme derived from paraxial and lateral mesoderm core هەر archێک جگەلوی کە لەم دوانە پێکاتووە یعنی خۆی مێسۆدێرمە لە بینی ئیکتۆدێرم و ئیندۆدێرمایە neural crystalish وەرەگرێت which migrate into the arch to contribute بکە skeletal component face دروستکە ئەوە هەر بۆیە کاتێک کێشەیەک لە neural crystal ڕۆیە دەم و چاوی ماڵەکە تێکەچێت ئێسقانی جوان دروست نابێت و لە هەمان کاتە کێشەی دڵی هەیە و لە هەمان کاتە کێشەی ئەدرینەڵی بۆ منە هەیە لە هەر شوێنەکە neural crystal هەبوو بڕات هەر شوێنێکەوە کێشە لە neural crystal ڕووبە لە هەموو ئەو شوێنەیە ڕوئیات. The original mesoderm of the arch give rise to musculatory face neck. Thus, each pharyngeal arch is characterized by its own muscular component. و هر muscular component each arch has their own cranial nerve. قوتم همو archek muscle هي همو muscle nerve خوابات. And wherever the muscle cells migrate, muscle كان برو كودرج بنوا they carry their nerve component. لقال دسي خويا كاروا nerve كاش لقال خوابات. In addition, each arch has its own arterial component. موضوعي aortic arch. هذا derivative كاني pharyngeal arch هموي summarize كراولة تيبلية كا اتمش بيجي كيف مثلا الرسمة كان با يعني نوسين كان با هني رسمي شيء بشان تمام ها قدي قلبي ماشي وان هي trigeminal ganglion دوایکە نازانم ئەمە facial دوایکە ئەمە glossopharyngeal ئەمە vagus اینجا vagusیش تۆ برانچی لێ بێتەوە trigeminaliش ophthalmic و maxillary و mandibular لێ بێتەوە و إلى آخره. ئێستا یەکەمین pharyngeal arch باباسیکین تام پێش ڕۆژبات باسی کۆمەڵشتێک هەیە بیکەم ئەمە ڕسمان ڕسمی زۆر جوانە هاگەری قەبی مێکێل کارتلێجمان هەیە لە یەکەمین pharyngeal archایە باشە چۆنی هینەکە دروستەکات ینی ماندیبل دروستەکە و لە پشتی شەوە of course ئەم بەشە نامێنێت ئۆسیفای بێت ئەبێتە ماندیبل ئەو بەشی تری کە لە پشتەوە بۆ گوێیە ئێسقانەکانی ناوگوێ دروستەکات ئێترمەش pharyngeal cleft ئەم قەراغی ناوێتی
و إلى آخره اینجا مەش ئێسقانەکان کە باسمان کرد ئەم ڕسمە ڕسمێکی زۆر جوانە ڕسمێکی هایڵدا باشە ئاگەری قەت بی ئەوەنە جوان ڕەنگی کردووە هەردانە و دێریڤێتیڤی چییە بۆ منە مێگل کارتش دێریڤێتیڤی چییە دوایەکە هاسێکە ئەمە یەکەمین فەرنجڵ ئارچە ئەگەری قەتی ماڵس ئینکەس دوایەکە سێکەند فەرنجڵ ئارچ ستەیپێزی داناوە هاگەردی قەت بی ئەمە هایدبۆن نییە ئەمە لێسەری داناوە هاگەری قەویسێکە ئەمە لێسەرە ئەمی قسم بازنەوە ئەمە گرێتەرە ئاها لێسەرەکەی لەسەر هی حساب کردووە دووەمدانە و گرێتەرەکەی لەسەر هی حساب کردووە لەسەر سێمدانە تکایە ئەوانم بۆ بزانە باشە ئیتر ئەمانی خواریشەوە چوارەم و ئەمە یاکە دووە سێ ئەمەش چوار و شەشە باشە ئەو ڕاستی ڕسمێکی جوانە و لە مەزەمەکەشا هاانی مەزمی دکتۆر ئاڤینەوە بزانم مەزەمەی ئەوە ئەم بابەتە بەڕاستی ڕسمەکانی هێنا و حەقی تاوەتی بابەتەکە یاوە بەڵام من خۆمە حراز دەکەم لەسەرین باسێک لەسەر مەلزەمە ئاین کتێبەکە سۆری ئیتر لێرا کە من هەر قسەیە خوێنمەوە کاتێک کە ڕێم فیگەری حەڤە 15 و فیگەری حەڤە هەژدە ئەی حەڤە هەژدە ئەی ئێدە تۆ خۆی ڕاستەخۆ بەسەر شتەکان پێویست ناکات من زۆر پێت بڵێمەوە شتەکان چییە باشە من بەزی خوێنمە و خۆت لەگەڵ خوێندنەوەکی منە ئەگە کتێب و لای کتێبەکە سریکە بیوەسێنە زۆر جوان نتیجەگەیت. The first pharyngeal arch consists of a dorsal portion maxillary process which extends forward beneath the region of the eye لە خواری ئایەوە and a ventral portion کە mandibular کەواتە پشتێک maxillary پێشۆ mandibular which contains mandibularەکە machial cartilage. During further development machial cartilage disappear except بۆ چ شتێک except بۆ two small portion of it and at its dorsal لە پشتەوە کە persist and form incus humalis. mesenchymi maxillary process give rise to premaxilla maxilla zygomatic bone يعني باشي maxillary ئەوێتە دروستکردنی maxilla ئەسقانەکان این باشێکی temporal bone و باشی mandibularەکەش machial cartilage و لە پشتی شۆ ئەسقانەکە دروست دەکات through membranous ossification ئەوە ئەتوان خۆتان سری مەزەمەیەکی نینجانێت بکەن کە ئەو ئێسقانە چین کە لە دەموچاوە ڕاستەوخۆ بە membranous ossification بە endochondral ossification دروست نابێت وەرە خۆی زۆربەی ئێسقانەکانی کەلەی سەر باشە بە تایبەتی ئەوانەی نیورۆکرینیەم یا ڤیسێرۆکرینیەم بەشێکی زۆریان کەمینەیەکن بە endochondral ڕۆن ئەیکنا زۆربیان membranous ossification. Mandible is also formed by membranous ossification of mesenchymal tissue surrounding the machial cartilage. In addition, the first arch contributes to the formation of bones of the middle ear, parts of the external ear, and external auditory meatus. أم خالة مهمة. من زميل دكتور أفين وابدأنا بو أم صالة جبته يعني سمر حاليا بو جماعتي مرحلة سي خومان كابين مرحلة شوار خولي دوكان غرباسي بكم أما لريال لما زميل دكتور أفينا أمشتا دانان راوا ودان راوا ك external auditory meatus ل first pharyngeal cleft دويت برامو إديشين دوان زيمة هر خوي دكتور أفين لسمستري كأميدانا بو لسمستري دوا لملزمي كتير راسي كروتو يعني شو بو إديشين شواردمي لانغمان أجر صالة كتير مرحلة دوكان كينا مرحلة سي أمشتا راس كروتو لملزمي دكتور أفينا شو دكتور أفين مخوم كومنت كان بوك لكلاس روما راسي كروتو تكايا أجر تربيشي مرحلة دويت بەپی مەزمی ساڵی پامەڕۆ بەپی مەزمی ئەو ساڵە بڕۆ کە دکتۆرەڤین ئەپدەیت دەکاتەوە چونکە بەپێوی کە سمستەری دوی ئەپدەیت کردو دڵنیام سمستەریەکیش ئەپدەیت دەکاتەوە کاتێ بزانە کە external auditory meatus پێشتر وازانراوە کە کلەفتەکەیە بەزنا ئەو ئیکتۆدێرمەیە کە بە دەوری first archەکەوەیە جوانتر وایە بڵێن ئارچەکەیە first pharyngeal archەکەیە کە ئەبێتەوەی external auditory meatus ئیتر ئەمەش لە ئیمبریۆلۆجیا ڕۆیە چونکە ئەو تەکنۆلۆژیای کە بەکارێ بۆی کە سێریشتی ناو ئیمبریۆکەیت بەرە پێشوونیتیایە و هەنێک گوردەکاریتر ئەزانرێت باش musculature first pharyngeal arch includes muscles of mastication temporalis master pterygoids lateral medial اینجا جگەلەوە anterior digastric mylohyoid tensor tympani و tensor palatini ئەوانە هەر هەمووی لە ڤیدیۆی مەسڵەکانی دەموچاو هێدونێکە باسمان کردووە و نێرە سەپلایکەش mandibular branch diagonal nerve because mesenchyme from the first arch also contribute to the dermis face sensory supply to the skin of the face is provided by ophthalmic و maxillary mandibular division trigeminal nerve کەواتە mandibularەکە بەشی مەسڵەکانە سنسەریەکە لەبەرێکە هەر first pharyngeal archەکە پێسی دەموچاوی سەپلایەکە دروستەکات
يعني إمكاني يعني خوي معقولة هر تراي جمل بدك sensory كش سبلايكات إتر muscles of the arches do not always attach to the bony or cartilaginous component their own arch but sometimes migrate into the surrounding region بلام nevertheless origin حسابه من گرنگ نییە بەلامە کە مەسڵەکە مەسڵی ئارچێکە ئەچی ئەبەسترێ بە ئێسقانی ئارچێکی ترۆ گرنگ نییە بەلامە گرنگەوەی origin of this muscle can always be traced because of their nerve supply is derived from the arch of origin ئۆریژنی مەسڵەکە چی بێت ئەزانم بە ئۆریژنی نێرڤەکەیە نێرڤەکە ئۆریژنەکەی چی بێت بە مەسڵەکە ئەزانم ئۆریژنەکەی چییە تاوە ئەو یەکەمین pharyngeal arch تەواو بوو second pharyngeal arch the cartilage of the second and hyoid arch پێوترێت second arch پێشوترێت hyoid arch پێشوترێت right short cartilage گرنگ نییە give rise to the stapes styloid prostotemporal bone نازانم وەرە خوارۆ stylohyoid ligament and ventrally the lesser horn upper party body hyoid bone ئەوە مهمە گرنگە بیزانم خاڵە mesenchyme of the arch also forms most of the external ear باشە ئاگدار بە external ear فەقی هەیە لە external auditory meatus تکایە ئەو تێبیانم بۆ بزانە ئەو خۆی لە مۆزۆی ئێرە ئەومان باس کردو کە external ear چۆن دروستە بێت هامان و نازانم شەشدانە هێڵەکە بلا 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 شتانە بەرحاڵ ئیتر muscles of the hyoid arch are the stapedius stylohyoid posterior build-gastric anterior gastrobuu بوو مەسڵەکانی facial expression کێ سەپڵای نەکات facial nerve ئەوە لە بابەتەکانی خۆیانە لە مۆزوعی ئەناتۆمی هێدونەکە باس نکردو که facial nerve چی سپلای کات باشه هر مسلک چه سپلای کات origination نکی زوگرینی origination بلام بزنه که مسلک چی سپلای کات با امتحان گرینگه third pharyngeal arch the cartilage of the third pharyngeal arch produce the lower part of the body and greater horn of the hyoid bone باشه اوت که اون با بزنه و خالش گرینگه همون دوباره بازی خونم ماسکولاتورکه تنها limited to stylopharyngeus glossopharyngeal nerve. چهارمشمان هيك cartilaginous components of the fourth and sixth pharyngeal arch fuse to form thyroid, cricoid, arytenoid, corniculate and cuneiform cartilage larynx أو لما الزميل larynx بس ما نكردوه. Muscles of the fourth arch cricothyroid, levator villi palatini, constrictors of the pharynx أو بسرعات ولا بيبريدوا constrictor كاني pharynx بو بجمرة عادي. إتر طبعا خوي نسيبي origin. منك كم مزاني بو origin ما بستي امبريولوجيا بنسيبو تلبها بواي زاني اوريجيني اسقانكي وتوا يعني لكوي اما صنا اوريجيني تكن اللي كشي زماني انجليزي دروس بوكا هنيك تلبا وايان زاني اوريجين بستي امبريولوجيا شكو بيبر كري بيشات تقلقات هنيك وان زاني بو اوريجيني انك داقات او بس كانسل بيو برحال مستمعها كونستريكتور فارينكس ملم كتابه لي رخند بومو ورا اوريجينكا يكسر امبريولوجي لبا دكتور كجتبي ضرب من دواي اوريجيني اسقان لكم برحال It are innervated by superior laryngeal branch of the vagus, the nerve of the fourth arch. Intrinsic musclecine larynx are supplied by the recurrent laryngeal branch of the vagus, nervy sixth arch. أما arch طابو بابتك خوجو بردامين وربو pouch خوي قرصك أرجبو pouch وcleft بتبدي cleft شتيك واينية pouch شيش توزي في كمي هي زور قرصك أرجبو وحشة زلكة طابو إسا آسانكية. The human embryo has 4 pairs of pharyngeal pouch. Fifth is a rudimentary green lateral zarbilea because the epithelial endodermal link of the pouch give rise to a number of important organs. The fate of each pouch is discussed separately. وراي pouch إيش جرينجا شو هقرب سيتابتو أكري يعني أنوماليك شتيا لموضوعها موضوعي ثايمسو عادي ورب زانم باراثيرويد شون لسروية أخوارو لخوارو لسرو تو اگر بجمع بین خوارو 1 2 3 4 لسيما inferior parathyroid لچوارما كلاجير سيمويا superior شون ابي inferior لسروي superior بيت او سبا سكن دوكا شون مايجريت كا بوجير superior برحال او سا او تبيانج مهمه يا كمان pharyngeal pouch لبري كمان بابدك تازيه رسمي تازيه او بداخو اللي رسمك تيك شو هاوريان امر رسم برحال ام رسمه ضروري في لبن ام رسمه حمان ام رسمي دراسه بلام بهيك جوازي اي جوي كالريا دومين ارش وقوشون بلي خوي خا بسر كلفتكاني سيم وتشرما اي شارتو يعني خوي ام رسمه دستشبا اوانيا لا دستشبا امشينا ام شوازه اما يك اما دو اما سي اما تشوار يعني شينكا بو شوازه خو بحر رنگيشين شين رنگيشين اگر دقت بي
ئەمە ئاوا شینە باشە بەس ئەڵێ چی ئەڵێ لەبەری کە سێکەند ئارچ خۆیخا بە ملی دووهەم و سێم کلێفتە ئاوا تەختیەکە تەخت هاگەسا دیقەبی بەم شێوازە خۆی ئاوا تەخت نییە ئەم شینە ئاوا تەخت بێت بەم شێوازە بەڵکو ئەوە دووەم ئارچە کە وەگوتما خۆی ئا بە ملیا و بەم شێوازە ڕێک تەختێکا و ئیتر کۆمونیکیشنیان لەگەڵ ئیندۆ دێرمەکە زۆر نامێنێت بەرحاڵۆڵا حەیف نابووایەوەی تیا بواە بەرحاڵ ئێستا حاڵ باسی ئەو ئێپیکاردیڵ ڕێجوشتەشکات باشە بەرحاڵ ئەمە ڕسمێکی زۆر هایڵدا ئەگەر خۆتان کتێبی لانگمەتان هێت کاسەری ئەم دوو ڕسمەکەن بەڕاستی گرنگە بەڕاستی جوانە بەڕاستی من زۆر لەسەر ئەم ڕسمە کرێ بڕۆم بۆ نمونە یەکەمین کلەفت بۆ هاگەر دەخەبی ئەم هینە یەکەمین کلێفتی چییە سۆری پاوچ ئەمە یەکەمین پاوچ نییە ئەمە دیستەڵەکەیەتی باشە ئەمەش پرۆگزیمەڵەکەیەتی پرۆگزیمەڵەکەی ئەوێت بە ئۆیتۆری تیوب دیستەڵەکەی ئەوێت بە پریمیتیف تیمپانی کاڤیتی باشە کە کاڤیتەکە میدڵ ئێرە ئەگەر خۆتان ئەناتۆمی یوتان خوێندی بزان کە تیمپانی کاڤیتی کوێیە ئەمە بۆشایەکە دروستەکات ئەمە ئۆیتۆری تیوبەکە دروستەکات اینجا دووهەم کلێفت پاراتاین تۆنسل دروستەکات سێهەم کلێفت باشە پاراتایروید ئینفیرەکە دروستەکە و لەگەڵیشا ثایمەسی دیایە بەڵام ثایمەس کە مایگرێتەکە و دوایی بخوارە بۆ ستێرنەم لەگەڵان ئینفیرەکە بانکات نەک بانکات لەگەڵ خۆیان مایگریتی پێکات بۆ ژێرەوە ئەگەر دیقەتی پاوتی چوارەم بیت پاوتی چوارەم سوپیر دروستەکات چۆنە بێت سوپیر لە ژێر ئینفیرە بێت بەڵامە کووتمان ئەم ثایمەسەیە کە مایگرێتەکات لەگەلا ئینفیرەکە ئەنتە ژێر سوپیر ئەگەر کێشە دروست بێت لەوەیە کە مایگرێشن کات ئەکرێ بوەڵسێت باشە ئیکتۆپیک نازام ثایمەسێکی وایە اینجا گەیخەبی ئەم ئەڵتیمۆ برانکیشەڵ بەدەشمان هەیە ئەم شتەشینی لەرەیە ئەمە چییە خۆی ئەمە بەشێکە لە پاراتایروید بەڵام دوێکە ئینکۆرپۆرێتە بێتە ناو تایرۆدەوە ئەستە ناو تایرۆد و سی پارافۆلیکولار سی سێڵ دروستەکات کە ئەم سی سێڵانە سی کالسیتۆنین دروستەکەن کاتێک کالسیتۆنین ها ئەگەر دیقەتی بەشێک نییە لە تایرۆید بەڵام ئەچەقەتە ناو تایرۆدە و ئیشێکی جیاوازیش لە تایرۆد دەکات هیوادارم ئەمە تێگەشتمنە ها گەر دیقەت بی فەرنجڵ پاوچەکان ڕقەمی کردووە ئەمە ڕقەم یەک فەرنجڵ پاوچ دووەمین فەرنجڵ پاوچ سێمین فەرنجڵ پاوچ چوارەم هەردانەکان چی دروستەکات ئەمەشمان هەیە ئەم سێرڤیکەڵ ساینەسە دوێکە لە کۆتایی ئیمبریۆ ئۆبلیترێتە بێت بەڵام ئەگەر ئۆبلیترێت نەبێت ئەوە کە فیسچولا دروست بکات دوێکە باسی ئەو فیسچولاش ئەکەین ئەمە ڕسمێکی جوان بوو هیوادارم تێگەشتمن لە شتەکانی فەرنجڵ پاوچ بە خێرایی باسم کرد سەرەریا یەک دووبارە بێتەوە ئەگەری قەبی یەکەمین فەرنجڵ پاوچ forms a stalk-like diverticulum tubotympanic recess which comes in contact with the epithelial lingi یەکەمین cleft ئەگەری قەبی لەراڵەیە ئەم tubotympanic recess کە هی پاوچەکەیە لەگەڵ ئەم کلێفتەیە ئەوە یەنە کۆنتاکتەوە باشە بەسە حاین باسێکن چۆن ئەو کۆنتاکتە نامێنێت ئەگەری قەبی دیستەڵ پۆرشنی دایڤەرتیکڵەمەکە فراوانە بێت تیمپانێک و میدڵ ئێر کاوی دروستەکات ئاها وتم دیستەڵەکە ئێسەوەرە بۆ پرۆگزیمەڵەکە ئەی پرۆگزیمەڵ پارتەکەی the proximal part remains narrow تەسکە دیستەڵەکە widens forming auditory eustachian tube the lining of the tympanic cavity later aids in the formation of the tympanic membrane و eardrum دوێکە دیستەڵ پارتەکە ئەو eardrumەش دروستەکات دووەمین pharyngeal pouch the epithelial lingi second pharyngeal pouch proliferates and forms bud that penetrate into the surrounding mesenchyma هاگەر دیقەت بی دووهەمین pouch زۆر proliferateەکات the buds are secondarily invaded by the mesodermal tissue forming primordium of the palatine tonsil بە کورتەکەی و بە کورتیکی و زۆر بە کورتی و بە کوردی palatine tonsil دروستەکات during the third and fifth month tonsils is infiltrated by lymphatic tissue part of the pouch remains and it's found in the adult as tonsillar fossa tonsillar fossa ئەو بەشەیەکە تۆنسلەکانی تایە و tonsillar fossa پاوچەکەیەکە جێماوە باشە بە کورتەکەی پاوچەکە فۆساکەیە چاڵەکەیە third pharyngeal pouchمان هەیە third and fourth pouches are characterized by their distal extremity by a dorsal and a ventral wing زين أو dorsal ventral wing چییە in the fifth week باشە epithelium of the dorsal region of the third pouch differentiate into inferior parathyroid gland لەکاتێکە ventralەکە thymus پشتەوە inferior parathyroid پێشەوە thymus both gland primordia lose their connections with the pharyngeal wall کە connection پێوەنەما the thymus then migrates in a caudal and a medial direction لەگەڵیا pulling the inferior parathyroid with it باشەوە فیگەری
حەڤە 11 ئەگەر دیقەتی فیگەری حەڤە 11 بێت بەم شێوازە تایمەسەکە هات لەگەڵ یا ئینفێر پاراتایرۆیدەکەی هێنا باش. Although the main portion of the thymus moves rapidly to its final position in the anterior part of the thorax, where it fuses with its counterpart from the opposite side, its tail portion sometimes persists either embedded in the thyroid gland or as isolated thymic nest. ئەڵێ هەرچەنە بەشێکی زۆری یەتە خوارە و لەگەڵ کاونتەرپارتەکەی لای چەپیا چەپ و ڕاست هەردووکیان یەکەگرن ئەکرێ هەنێ جار کلکی جێبمێنێت وەکو تایمیک نێستێ بۆ نمونە. ئیتر لێرا شتێکی فیسیۆلۆژی تایمەس باسەکاڵێک growth و developmenتی تایمەس هەتاوەکو پیبەردی بەردامە لە young childدا زۆر ئەکتیڤە. The thymus occupies considerable space in the thorax and lies behind the sternum anterior to the pericardium and great vessel لەسەر دڵ دانیشتووە بەڵام کاتێک ئینسان چێ بەتەمەنا وردە قورسە وەکشڵی بناسرێتەوە لەبرێکە تاوەکو بچینە ئەدڵتەوە ئەم گلەندە ئەترۆفای بێت ئەترۆفایت و فاتی تیشو ئەدیپۆس تیشو بچڵی ئەپوکێتەوە ئیسفادی نامێت هەر بۆیە زۆربەی کێشەکانی لوکیمیا و لیمفۆمای تایمەس لە مناڵە کەمتر لە ئەدۆڵسنس لەبریکە نامێنە دوایەکە. The parathyroid tissue of the third pouch finally comes to rest on the dorsal surface of the thyroid gland and forms the inferior parathyroid gland لە پشتی تایرۆیدەوە ئەتر جوێنی خۆی ئەگرێت. Fourth pharyngeal pouch epithelium of the dorsal region of the fourth pharyngeal pouch forms the superior parathyroid gland. When the parathyroid gland loses contact with the wall of the pharynx, it attaches itself to the dorsal surface and of the caudally migrating thyroid as the superior parathyroid gland. طبعا of course هەردوو inferior superior parathyroid یەکەم جار بە pharynx و بەسراون بەڵام کاتێک دوایکە باسی thyroid شەکەین thyroid لە زمانەوە بەرەو خوارەوە کە ئەوێ بەرەو خوارەوە پاراتایرۆیدەکانیش لەگەڵ فارنکس لێ ئەبنەوە ئەچنە پشتی ئەو تایرۆیدی کێدە خوارەوە. ئەزێن گوچی وایە تایرۆید ئەمە قادرمەنێ پەیژە پلیکانەیە ئەمە پلیکانەیە تایرۆید ئاوایەتە خوارەوە بە خاوی تایرۆید ئەمەش پاراتایرۆید ئەمە وانایەتە خوارەوە ئەو خوانە خەنە پشتی ئەو بازێنە پشتی بەم شازە ئەچنە پشتی شێ ئەچنە دۆرسەڵ سەرفەسی کۆدڵی مایگرێتین تایرۆید ئەو تایرۆیدی کە مایگرێتەکات و لە پشتیەوە ئەین عفو کە بەرەو خوارە بێت سۆری ئەچنە دۆرسەڵ سەرفەسی ئەو تایرۆیدی کە بەرەو خوارە مایگرێتەکات تا وەسەلام. The ventral region of the fourth pouch gives rise to the ultimobranchial body کە ئەمە later incorporate into the thyroid gland سێڵەکانی ultimobranchial body give rise to parafollicular cell or C cell کە کالستۆنین دەرێت و حەقی هەیە مۆزۆی calcium level in the blood مۆزۆی cleft ماوە cleft هیچی لەسەر نییە و لەبری کە پێشتر وازەنراوە کە ئیشێکی بێت ئەویشی لێسەنراوەتەوە. Fifth weak embryo is characterized by the presence of four cleft بەسەباسین کە چۆن کلفتەکە نامێنێ کە بەداخۆ لەم ڕسمەیە پیشانیەوە کە چۆن نامێت بەرحەقیقەتەن سەرین کێشەیەکی وەمانە. ئەمەش دێریڤەتیڤەکانی پاوچەکەی جوانە 1 تا 4 دێریڤەتیڤەکانی چییە شتێکی جوانە. ئیترڵێ previously وەختی خۆی زوو لە مەزمە کۆنەکانە it was thought that first cleft contribute to external otitis of external ear بەڵام this claim has been disproved. باشە ئێستا حاڵیان ئەوە زانراوە کە external otitis forms by invagination surface ectoderm لە یەکەمین ئارچەوە تکایە تێبگە ectodermە بەس cleft نییە surfaceە لە یەکەمین ئارچەوە هاتووە arch لە ئارچەوە هاتووە overgrowthy second arch دووەم pharyngeal arch کە overgrowthەکە ئەچیە زۆربەی external ear ئەگرێت causes the first cleft to disappear نەمێنێت. اینجا active proliferation second arch جگەلوی کە first cleft ناهێڵێ ئەوان تریژ ناڵێت overlap خۆیخا بەسەر سێم و چوارەم archa finally it merges with the epicardial ridge لەگەڵ epicardial ridge کە دیار نییە یەکگرێت ئاوار خۆیخا بە ملی هەموو شتێکە. ئێتەگەر دیقەت بەی in the lower part of the neck. Either second, third, fourth cleft lose contact with the outside. Either legal outside communication نامنت. Either the clefts form a cavity linked with ectodermal epithelium, cervical sinus, but with further development, sinus disappear bit. خوگر disappear نبت أو fistula دروس أكاد. Molecular regulation facial development لهيش كاتها green نبو green نيو باسي اليوم كان. والله خوشتێکی زۆری تێڵە بەڕاستی بەڵام ئیشی ئەمە نییە کوتەلەبە ئەوە ئیشی دکتۆر و لێڤڵە سەرۆکانە
ئەیناسێکە ئەی هاوار ئەو هەموو جینوشتە بۆن مۆرفۆجێنیک پرۆتین سۆنیک هێج هۆک هۆکس جینەکان مەسەلەن باشە فایبروبلاست گرۆث فاکتەری هەشت بۆ نمونە پاکس جینز نازانم بڵا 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 بەرها ئەمە کلینیکە کۆلیتەکانی پارتیەکەمە گەری قەتبی هەمووی باز ناکەم ئەوی کە زەڕوو بێتەوە باسەکەم ئەتوان خۆتان بخوێنەوە ئاسانە ئەمە پێویست بە شەرحیات ناکەوە بەس خوێندنەوەیە یەکەم دەنا ectopic thymic و parathyroid because glandular tissue derived from the pouches undergo migration it is not unusual for accessory glands or remnants of tissue to persist along the pathway لەبری کە جمو و جوڵەکەن ئەمە شتێکی نائاسایی نییە کە ئەگەر لە شوێنێکە بوەسێت یان ئەم لە لای بکات لەبەری لە جوڵەیە جوڵەکەش وگوشم لێمە ئینسان دەماوین هیچ نازانین جسمی خۆمان نازانین چۆن ئەو جوڵە یەتۆڕات باشە بەرحاڵ هەرچنە molecular signaling بزانرێت هەم مۆزۆی molecular signaling بەڵام هەر بەرحاڵ ئەوە زۆر گرنگە this is true particularly for thymic tissue which may remain in the neck and for the parathyroid glands the inferior parathyroid are more variable in position than the superior ones and sometimes found in the bifurcation common carotid artery inferior parathyroid دەکرێت لەو bifurcation بدۆزێتەوە لەبەر کە inferior کە زۆرترە جوڵێ زۆر superior ناجوڵێت branchial fistula من هێویستە باسم کرد occurs when the second pharyngeal arch fails to grow caudally over the third and fourth arch ئاوتمەها ئارچی دووهەم خۆیخا ئەمە تا خۆڵە ڕستمی جوانە ئەمە ئارچی دووهەمە خۆیخا بە ملی ئارچی سێم و چوارەمە ئەگەر نتوانێت خوێ بخا بەسەر ئارچی دووەم و سێمە ئەو فیستولای ئەمێنێت اینجا ئەن leaving remnants of the second third and fourth cleft کلفتەکانیش ناشاردێنەوە کلفتەکان ئەمێنن in contact with the surface by a narrow canal اترو فيجري حفائي هاجري خلي فيجري حفائي داشة أما هنا external branchial fistula أكري بشوازي internal branchial fistula لفارنج صاحبت بلام أوي عفوا سوري أمامه أكري لقل فارنج سابيكا بلام دقمنا زيادتر برا روي external أمريكا ها بودروا أمان internal بوناو أو توزق دقمنتره يعني ريرتره هي internal زيادتر external باوتره برحلو زوجرينيا إتراليا such a fistula found on the lateral aspect the neck directly anterior to sternocleidomastoid muscle usually provides drainage by lateral cervical cyst drainage lateral cervical cyst drainage لپال sternocleidomastoid طبعا لسه شازور استي بناكري مشتا ليكا كجوراء بتستي بيكت إتر these cyst remnants of the cervical sinus are most often just below the angle of jaw لأنجلي على الرئة باشا أبينت although they may be found anywhere along the anterior border of the sternocleidomastoid muscle frequently a lateral cervical cyst is not visible at birth but becomes evident as it enlarges during childhood ها قلتم لما نرى رنج زور ديار نبت أجر شيء هجبت للا sternocleidomastoid برام دوكا دركت internal إشمان هيك ها قلتم بكريبر روي ناوبت أبى مش هذا سهمي بو عامش زاد راكش هوا برام رير ترى الرير برحال بازور سين رنو أمش sternocleidomastoid أمش شونكاني lateral cervical cyst fistula إثر هينش مان هي Treacher Collins syndrome يعني روبن سيكونس يعني دي جورج syndrome دي جورج موضوع ديليشني بسدو كروموسوم كيو يانزيا دي جورج syndrome وراي من دي جورج جرينجا شو زور common is the most common deletion syndrome in humans and has several presentation إثر دي جورج syndrome هي دي جورج anomaly هي velocardiofacial syndrome هي Sprinzen نازانم syndrome هي conotruncal anomaly face syndrome هي congenital thymic aplasia و hypoplasia هي ام defect بهوي ديليشنه كلسر long arm chromosome سدو كapproximately ل 4000 بيرث داني رويا it recent evidence show the limitation نازانم TBX1 gene و bla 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 نازم شي رويا بلا مو غرينه ك مثلا شي بسريات infantaka congenital heart and aortic defect هي facial dysmorphology هي learning disability هي infection بخوي thymic hypoplasia هذا موضوعي immunodeficiency ایکی لحاله ایکی نکنه خوشگان باسی ام دی جورج سندروم بوکات موضوعی immune system T cell mediated response ادرا لایش که سیجری هود بهوی هایپوکالسیمیا لبوچی هایپوکالسیمیا لبای پاراثایروید روز نبود که پاراثایروید کنترلی ثایروئین کات کالسیم کات کاتی کالسیم دا بازد پاراثایروید ایشی خوی کات
بە جەگەریشی خۆی نەکات بە بەردەمی هایپۆکالسیمیا و ئیش ناکات و بەرحەڵ ئێتر later in this later in life ئەمانە ئەمە مهمە سێکەم شتە زۆر ئەنتیکەیە ئەڵێکرێ mental illness هەبێت مۆزۆی سکیزۆفرێنیا دیپرێشن بەرحەڵ حەز ناکەم زۆر لەسەری بڕۆم ئەمە خۆشتان بخوێنەوە تێگەن ئاسانە بۆنە تیچر کۆلین سندرۆم ڕێر ئۆتۆسۆمەل دۆمینەنت دیزۆدەرە لەونە کەسا ڕۆیان لە 50 کەسا زۆر باو نییە ئەم 4000 دانەیەک بوو ئەو 50 دانەیەک ئێتر بەرحاڵ ئێتر لە 60 کیسەکان نی میوتێشنتیان ڕوویاوە سندرۆمەکە هایپۆپلێژەی ماگزیلا ماندیبل زایگۆماتیک ئارچ کاکرێ مەیبی ئەبسنت کلێفت پاڵت نازانم external ear defect نازانم بلا بلا بەرحاڵ ئیترە کرێک کۆلۆبۆماشی هەبێت بۆ نمونە palpebral facial down slanting ئیتر نازانم چه جینێکە ڕسپۆنسیبڵەوە زۆر گرنگ نییە ڕۆبین سیکوێنسیشمان هەیە کە occur independently or in association with other syndrome ئیتر وەکو تریچر کۆلین سندرۆم ئەمەش ئاڵتەری یەکەمین ئارچ سترکچەرە کات کە ماگزیلا ماندیبل وانەیە with developing mandible most severely affected ئیتر ئینفانتەکان مایکرۆگناتیان هەیە کە زۆر گوناحە بەڕاستی شکلی جۆیان بەرە ڕووی ناوەچۆتۆ زۆر ناشرینە مشکل لە چەناگیان زۆر بۆ ناوەیە cleft palate glossoptosis کە posteriorly placed tongue ئەکرێ ئێروەیان بگرێت ئیتر ئەکرێ مەبی دوو genetic یان environmental factor ئیتر بەرحاڵ زۆر لەسەری ناڕۆم و ئەوەی هە گرنگ بێت پێم وتون کە شتە گرنگە دی جۆرج گرنگە بەڕای من ئەم دوانەش بزانین خراپ نییە بەڕاستی زیاتر تۆ چیم بۆ گرنگ بزانە مۆزووی برانکیال فیستولا و ئیکتۆپیک تایمینگ ئەمپراتێت طبعا of course یەک شتن لەبیر چوو مۆزووەکە هەمووی نیوڕکرێسەڵە گەدەربە ها یعنی ئێستا حالیان تریشە کۆلینگ نیوڕکرێسەڵە ڕۆبین سیکوێنس خەریکە باسی ڕۆبین کتێبی ڕۆبین سەکەم ڕۆبین سیکوێنس نیوڕکرێسەڵە دی جۆرج نیوڕکرێسەڵە هەر کاتێکاڵی نیوڕکرێسەڵ بەس تەنها کێشەی فەیز نییە بەڕاستی چکە هاتوو لێرە باسی چی بۆ کردی لێرە باسی زۆرشتی بۆ کردی وتوان نیوڕکرێسەڵ بشتە هەر شوێنێکۆ کێشە دروست دەکات کێشە لە نیوڕکرێسەڵ ڕووبە ڕۆژتە بێتە هەر شوێنێک لێ کێشەی بۆ دروست بێت the heart facial learning thymus bla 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 باشە کاتە ئەم خانە تریشە کۆلینوانە هەر هەمووی ڕەشەکان سەر بە جەماعەتی نیوڕکرێسەڵ و craniofacial defect گەلی قەبێڵەشی نیوڕکرێسەڵ also contribute to conotruncal endocardial کەوشتە لە مۆزوی کارباسکواسمانی کە چۆن outflow تراکتەکان aorta و pulmonary artery لێک جیاکاتەوە into pulmonary and aortic channels many infants with craniofacial defect also have cardiac abnormalities persistent truncus arteriosus tetralogy of Fallot کە چوارینەکە باشە transpositionی گرێت vessel-ەکان unfortunately cret cell appear to be particularly vulnerable cell خانی زۆر ناسکۆڵن و ئاسانە کوژە بنە ئەلکۆهۆل و retinoic acid باشە کاتە ئەکرێ کەسانی کە ئەو دەکانی کە ئەلکۆهۆل خۆن تووشی مشکیان ڕووباتیانە بەرحاڵ پارتیەکەم کۆتایی پیات ئەوانەی خۆتان بیخوێننەوە ئەم ڕستمان هەمووی گرنگە بۆ نەهاڵی ڕۆبین سیکوێنس وتم چەناگیان زۆر بۆ ناوەیە زۆر گوناحن شکی ناشینی هەیە ئەو ڕۆبین سیکوێنسە نازانم بیوسی هینە دی جۆرجە بۆ نمونە دی بۆ نمونە هێمیفەیشیەڵ مایکرۆسۆمیا من خۆم کەیسێکیەوە جەوە هەیە لە قاعی بینم ئەم جۆرە شکڵە گوێیی هەیە ینی هەر جگەلەوەی کە مایکرۆسۆمیا ینی گوێی بچووکە فەیسیشی ئێسقانەکانی مۆرفۆلۆژی تەواو نییە من خۆم ئەمەم لە قاعی نیوە نەفەرێک هەیە شکلی و شازی هەیە بەرحاڵ تنازم ئەگەر ئەم هێمیفەیشیەڵ مایکرۆسۆمیا بێت بەڵام تقریبا ڕێک هەرم شکلی هەیە سەیر و سەمەرێ بەلامە ئەمەی لە پارتێکەم هێدەرەوە ئیسپەتان لێ کردبێت پاری دووەم باسی تەنگوانەکەین لە شانسایەوەت